تەمەنم ئەبێتە 25 ساڵ. تەمەن درێژ بی ئیشەڵا. زۆر سپاس دەکەم. بۆیە 25 نەمامم چەند. بە بۆنەی یادی لەدایکبوونی و تەمەنی کە بووە 25 ساڵ، 25 دار سنەوبەری ناوەتە پارکی منارە و دەیەوێت بە شێوازێکی جیاواز ڕۆژی لەدایکبوونەکەی بەسەر ببات. ئەمە چیرۆکی خاتوو مەستانەیە. من دەمەوێت قسە لەگەڵ خۆی بکەم. خاتوو مەستان چی وای کرد کە لە بری ئاهەنگی لەدایکبوون دار بچێنی؟ سڵاوتان لێبێ و ئەم کاتتان باش بێ. زۆر سپاس. بەخێر هاتنتانەکەم. ئەم ساڵ جیاوازتر لە ساڵەکانی پێشووی تەمەنم، قەولی ئەوەمدا لەجێ ئەوەی کە ئاهەنگێک بگێڕم، ئەو پارەی کە لە ئاهەنگەکەی سەرفەکەم لە نەمامەکەی سەرف بکەم و لە پارکێکی جوانی وەکو منارە بیڕوێنم. باشە، تا چەند دڵخۆشی بەوەی کە لەبری ئاهەنگ نەمام دەچێنی؟ تەبعەن دڵخۆشم بەوەی کە بۆ نەمام ڕواندنەکە، یعنی ئەوەیان پێویستی و پێویستی ترە کە تاوەکو ئاهەنگەکە ماوەیەکی فترێکی کاتیە و لەبیرەچێت و شیرینی خواردنێکە. بە پێویستم نەزانی ئەم ساڵ کە ئەو ئاهەنگە بگێڕم ڕاستی، بەڵام نەمامەکە بیرکەوە تا چەند ساڵی کە ئەو نەمامە گەورە بێت و بیرکەوە لە هەناسە، بیرکەوە لە ئۆکسجین، ئەوم پێ باشترێ بوو کە ئەمێنێتەوە. ئەو تەبعەن بۆ خۆشم ئەبێتە یادگاریەکی جوان کە بێم پارکی منارە و ئەوە ببینم و هەم سروشتەکەمان جوانترەکە، دیمەنێکی پارکەکە جوانترێکەکە. باشە، بخۆت بەردەوام چاودێری ئەو دارانە دەکەی کە لە پارکە چاندت؟ بۆ نا، تەبعەن ئەگەر بە خۆشحاڵیەوە، ئەگەر بزانم ئەوانەی ئێرە تەبعەن هی ئێرە بە خزمەتن، بەڵام ئەگەر بزانم کە خزمەتی نەکرێت تەبعەن. باشە، بەشێک لەو کەسانەی کە ئانجی ڕۆژ لەدایکبوونەکان بە چاندنی نەمام بەسەر دەبەن یەک نەمام دەچین، بەڵام ئەوەی تۆ لەو جیاوازیەکەی لەوەیە کە 25 نەمامت چاند یان 25 دارسنەوە بەرچاند. بۆ 25؟ وەک وتم، لە جێی ئەوەی هەر مۆمێک دابگیرسێنم، قەولی ئەوەم دا کە لە جێی ئەو مۆمانە، بەڕاست تەمەنم ئەبێتە 25 ساڵ. تەمەن درێژ بی ئیشەڵا. زۆر سپاس دەکەم. بۆیە 25 نەمامم چاند. ئەوەم بۆ داهاتوش قەولم داوە کە هەر ساڵێکی تەمەنم ئیشەڵا ئەگەر بمێنم تەوان. یعنی هەر ساڵێک تەمەنت بێتە چەند ئەوەندە دارە دەچینی؟ بەڵێ. یعنی ئەوە هەموو ساڵێک تازە قەرار لێی داوە. یعنی ئیشەڵا ئەگەر ساڵی دابێ 25، 26 نەمام ئەچێنم لە بڕی 25. ئەگەر وا بێت تا دەگەیتە تەمەنی 30 ساڵی و 40 ساڵی لەوێ دارستانێک دروست بکەی. ئیشەڵا. حەزت بەوە هەیە؟ تەوان بەڵێ. زۆر باشە خاتوو مەستان، دەست خۆش بێ و تەمەن درێژ بیت. زۆر. ئەوەی گوێتان لێ بوو ئەمە قسەی خاتوو مەستانە کە ئەو دەڵێت من لە بری ئەوەی 25 مۆم دابنێم لەم ڕۆژە و لە بری ئەوە 25 دارسنەوە بەرم ناوتە پارکی منارە و لێرە دەیچێنم و ئەوەی لە تواناشمدا بێت چاودێری دەکەم بۆ ئەوەی ئیدی لە بری ئاهەنگگێڕان نەمام و دار بچێنین و ساڵانەش بڕیاری ئەوەی داوە لەگەڵ تەمەنی بوون بە هەر ساڵێک ئەوەندە نەمامە یاخود ئەوەندە دارە بچێنێت.